بازاری پیرمامین و هاتین الیرانه کنگری بکرین و شف او رو کنگر من لوله دنه به شوازی دیواز او دا دلن الیرانه تن افرته که بخویان کنگری هر دقن و دفروشن لبازار پیرمام او دا استدت مکنو افرتانو بابزانی کنگری یعن مایا چون که کنگر زور دفروشه عليكم السلام سرطان كويبلا أحوال التندرستيد أسايا دانيشة موماس طلابم دانيشة كوي أحوالت سلامات بي بخير بي سباس تكم بازارت كويبلا والله خوشة صعيبيني دي الحمد لله كان قرد ما دبيني بلا أو كان قرد بخوض هر دقاني بلي بخوض هر دقاني أو لتشندر هر دقاني منطقي لاي بارزان منطقي لاي بارزان زور باشا تشيلو كان قريبا تصندا دو تشيلو ببينزيا الیرانا خلق ل نمونه ل بازار ایران زور دن کنگری دکرن دلن کنگر کن الیرانا یکسر نامینه که بله آره ولی کدین ما بازار آها خلاص تون زو ده الحمدلله او زپلا دمی پن بلای اتو با بدست خود او کنگر کلی دکه و با خود درک بدست خود سقوی دباینو ای دکه پیش القانی و چی کنگر کن هر قان ای اینی بد سقوی استریا کلی دکه اینو دامنی گوشی زور باشه دی دست اشتان برین در نبی دست پانی لست دست خود کن زور باشه پلا و زگر استاب تانی چیلوی کملو دانی سپاس دکم بس لبوم بخنا اوی پلا بوم خنا او زور که اره والا چیلوی Lauren Ganger. بینران استا امن حتیما نیوان کوره و پیرمامی که سیرانگای چیلی و حتین الیرانا پروگرامی خومن بکین او رو دمانه و پروگرامکا من زیاغاز ده همون پروگرامکانی دی که بی بلان بداخوا دیتم نو سیرانگای که زبلا چی زور هیا او گشتیارانی که رویان کردیتا او سیرانگای زبلی زوریان بدزی هشتی و که پشماوی خویان پاک نکردیتا و هر تشتکی هم ببردست که تی فریان ده اوش تکی زور ناشرینه لبروی اما که دین سروشت لوی دین مشکمان ریلاکس بی لوی دین که او سروشت پاکو جوانو خوانه ببینین بلام دبینم الیرانا همو زیک زبلا استاش امن یک ظرفی رشی گورم هینایا لو اوی اونده که لطوانام هیا زبلا که خرب کاموا یعنی براستی استکام دمانوی مطبخ من دانیم پروگرامی بکن ویلی هاتیه دبی کن خو من خواهیم که اینو او زد دست با پروگرامی بکن او زد است امن اوان دی لطوانا مخرده کموا انگوش هر وقت اکتونا هر سیرانگای چی اوان دی لطوانا تان بو دورا و پشتی خوتان و زبلکان خر بکنوا بعد است بکن یعنی اما اوشتانا که دخوین چه پیویز دکار لسر او عرده برژین با تایبت او نایلونانا که به هیت نوعک او خاکه لو خاکی شیناب تاو زیانی هی لبو خاکی ایرتان دی تن پیز بو تند قاب و شتی پلاستیک و قونس کزغار و نازانم تیلی کت بو بلام استا همویم پاک کرده و بتنه ادی اگر بیتو اما همو من پیک و خر بینه و اوشتانه هر هموی پاک کینه و پیسی پاک کینه و دبی اولاد من تن پاک و خواهیم بی دبی تن پیز سر برز بین اوش او علاقه که فرمان کرد لزبل، لخاشاق، لپاشماوا، انگوش، علاقه چی او هبینن، پرکن، تمشا، علقن، او هلی ردانن. لوی کارمن دی شاروانی بی، لگل خوی هل گریبه با، نگو ها لوی بلاوی بکنوا. او زهی وادارم همو من جنگی بپارزین، او کشو هوا و او دارو درخته همو او ها بس روشتی و بدزوانی و با پاکو خیانی به هلینا دست را از دبلاش ببینو برو
ئێستاش گەڕاینەوە کن شێفی شێف کوی باشم سپاس دەت کوی سلامت بی شێف دیتت ئێرانە چەند پیزبوو تا پاکمان کردەوە بەڕاستی زۆر پیزبوو دەستەکانت خۆش بێ بەڕێزی سپاس یعنی ماشەڵڵا بە خۆت دەزانی بەهارە کەنگر زۆر دەخورێتن ئەوجە هیچ نەمابوو بەس لەکن یەک خاتونی مابوو ئەوە لە بۆ شمهینای ئەوجە ئێستا چمان لۆ دروست دەکەی بە کەنگری ئێستا ئەوڕۆ بە کەنگری سێ جۆر خواردن دروست دەکەین زۆر باشە خواردنی یەکەممان کەنگر بەهێلکە زۆر باشە خواردنی دووەممان کەنگر بە مەرەگا خواردنی سێمان کەنگر بە کەباب زۆر باشە ئەوجە ئێستا ئەوانەی کە پێویستە کەرستەکان کە پێویستمانە کەنگرمان هەیە هێلکە ئای تەماتە پیاز خێ ئارد ئەوەندە کەرستەمان پێویستە زەڵاتەش دروست دەکەین بە خاس و لیمۆی ئێستا سەرەتا کەنگرەکەمان پاک دەکەینەوە زۆر باشە سمێ تەختە چلو خۆت بینە تش کەنگرێک ئەمیش پاک دەکەمەوە پاکیکەوە با فێر بین تەواو ئەڵاهی لەوەتی شێف پرۆگرامی لەگەڵ دەکەم ماشەڵا زۆشتی لێ فێر بووم شێف ئەوجە وەکو پاک دەکەیەوە سەرەتا ئەو پەلکە ڕەشە لێ دەکەیەوە کو ئەوها ئەوە ئەو کەنگرە خراپ ئەوەی بینم ئەو پەلکە ڕەشە جوانێتەوە زۆر باشە ئەچەمووت لێ کردەوە دایدەنێ سێ بکانە زۆر باشە بکانی دەبڕیم با بینینە ئێرانە لێدا ئەوها تەواوە تەواوە ئێبکانە ببڕە ئێرە دەبڕین بەڵێ لایەکەی کەژ لایە دڕکەکەی تۆزێک بڕۆ لای سەرێتر ئەوەندە دەبڕیم زۆر باشە شێف ئەتوو حەز لە کەنگری هەیە ئەم زۆر حەز لێ خاستن کەنگر کەباب کەنگر کەباب زۆر خۆشە ئەدی لە بۆ دروستکردن و چاکردنی هیچ مشکلت لە بۆ دروست ناکە یعنی دەڵێن درک و ئەشتانێ ئاسانە ونی وڵای زۆر ئاسان بوو تاو لە پاشانیش ناو ئاو خێدەی کوڵێن نی و پێی دەڵێن زەردی دەکەین بۆچی زەرد بوو لە پاشان بە هەر جۆرەی دەمانەوێ ئامادە دەکەین زۆر باشە شێف ئەنگۆ لە ماڵە زۆر کەنگری دەخۆن کە بە هەردادێ بێگومان تەواو لە مارەش هەر بۆ نەوعی دروست دەکەن بەڵێ هەر بۆ نەوعی ناوحی کەشی هەیە کەنگر و ماستیش هەیە ئەوەچی زەڵاتە یان وەچی خواردنە کەنگر و ماست وەک خواردنە ئۆکێ ئۆکێ زۆر باشە شێف قەدە تو چووی بە خۆت نمونە کەنگری هەر قەنی یان جیایەکی لێ بکەیەوە بە دەستی خۆت بەڵێ زۆر جاریش ئەوجە بەڕای تو تامی خۆشتر نییە فرێشترە زۆر زۆر لۆ کاردی چوویمە لۆ کەنگریش چوویمە زۆر باشە ئاسانە زۆر ئاسانە بەس دەبی کەسەشی سیاوی شارەزاوی حەز لە ڕۆیشتنیەوی حەز لە ڕۆیشتنەوی ئەو ئیشت پێ ناکرێ سکە دەبی زۆر بڕۆ هەتا بەدەستت دەکەیتن ڕاستە ڕاستە ئەدە شێف بەڵێ ئەو ڕۆ زەڵاتە و سێ ناو کەنگر و میوەشمانە بۆ چا دەکەین میوەش چا دەکەین تەوان شێف دیزاینی لە میوەی دەرەجە یەکەم زۆر حەزم لێە میوە ئەوها بە دیزینەوە چا بکرێ یان هەر خواردنێک بە دیزینەوە چا بکرێ یان زیاتر حەزت دەستێ بخۆی خواردن چەند سادە بیتن بەس دیزینەکەی جوان بی سەرەتا بەس بە چاو لە خواردنەکەی تێر دەخۆی ڕاستە ئەوجە ئێستا بینەران ئەو هێلکەی کە هیچمان هێلکەی خۆماڵیە بەبیرتان دێت لە پرۆگرامەکانی دیکە کە توێکڵی هێلکەکانمان هەڵگرت ئەو جارەش توێکڵی هێلکەکان دیستان هەڵدەگرین ئەو جە لە چەند بەرنامە چکە پێتان دەڵێم کە ئەو توێکڵی هێلکانە لە بۆ چ شتێک باش و بەسوودە بەخۆشی ماشەڵا هەمووشتی حازر کردێ هێلکە ئارد هەموو شتێک هەتا من دەبی مەزبووت بی دەبی مەزبووت بی ئەگەنا مەغریبی خواردنەکە ئامادە نابی ئەرەوەڵا بێگومان ئەو ڕۆژ دوو میوانمان هەیە ئەوجە بەرەبانگی لەگەڵەوان دەکەین و لەگەڵەوان نانەکەی دەخۆین و قسەش دەکەین خواردنەکانمان حازرە و ئێستا چاوەڕێ ئەوی دەکەین بڕۆین هەمومان لەگەڵ میوانەکان لەسەر سفرەی دانیشین بەڵام شێف پێمان بڵێ کو دروستت کرد چت کرد چت نەکرد سێ قاپمان ئێستا لە پێشە باسێرسێکیمان حازرە زۆر باشە ئەوە کەنگر کەبابەکەمانە کە بە هێلکە و ئاردی سۆرمان کردەوە ئەوەش کەنگرێ بە هێلکەکەمانە بە پیاز زۆرون و هێلکەکەمان لەگەڵ سۆر کردەوە ئەوەش کەنگر بە مەرەکەمانە پیاز زۆرون و کەنگر و
ئاوا تەماتەی ئامادەیە. ئێستاش چین لەگەڵ میوانەکانمان تامی دەکەین. زانیتانی کووە؟ زۆر باشە. بە شێوێک پرسیارم هەیە. ئەوانە هەردووکیان بەهێڵکان، بەڵام ینی فەقێزیە. شێوازی جودایە. ئەوە ناو ڕوونی سۆری دەکەیەوە، بەڵام ئەوە کەمەک ڕوون و پیازیلۆ سۆر دەکەیەوە، کەنگرەکەش سۆر دەکەیەوە. وەچی ئەوەیە کە کوڵایە؟ بەڵێ، ئەوە کوڵاندرایە، ئەوە لە ڕووندا سۆر کرایت. زۆر باشە. باشە شێف، ئێستا بەڕای تو چی هانیان خۆشترە؟ وەڵام بەخۆم زۆرم ئەزلەوەی. يعني أول أو دائما حزت بخوت لا خوارنا تشي بي يعني ها أو بلينكو تايبة تردرس سيدا كي أيوة تايبة تردرس كرديا زور بطعم تاقي كو دوال السفريب زان تامي كوا يلا دا تين تاقي دا كينو ميوانا كانش من حاضرن بيكوا بربانجي لبربانج دادني شنو روجة كمان دشكيني أو دا سفريكي كي دواني شي حاضر كرديا شب ما شاء الله شيريني وميو هەمووشتێکی پەرفێکتە. دەست خۆش بشێ. زۆر سپاس. خوا ڕۆژیشت قبول کە لە ئێستا. ئامین لەگەڵ هەموو موسڵمانە. ئامین ئینشەڵا. باقڕین. بەخێر بێن؟ سپاس ڕەمنون. ئێستاش با ڕۆژەکەمان بشکێنین؟ فەرموو. خواه قبولی بکە ئینشاءەڵا. بەڕێزی. سپاس بەخێر بێ مامۆستا. بەخێر بێ کاک سامی. بەڕێزم. سپاس. با یەکەم پرسیارم لەگەڵ بی، حەزتان لە کەنگری هەیە؟ وەڵاهی جا کورد سەدا هەشتای دەبێ حەزی لە کەنگری بی. لەبەرەوەی خواردنە چی جیایی و کوردە هەیە؟ لەوەرزی خۆشی تی خواردنە چی زۆر خۆشە. فەرمون دەست ڕاچێشن تام بکەن بزانن خۆشە. تەوان شتێک شێفەکەی مەلێنێ خۆشە. ئەها هەر بە ڕەنگ و ڕووی دیارە. دەست خۆش بی شێف. حافێت تابی. زۆر خۆشە. بەڕاستی دەست خۆش. نەگوتانی خۆشە. کاک شەماڵ بەڕێستان مامۆستان. بەڵێ. دەمەوێ سەبارەت بە ژینگەی یەک پەیامی کورتم لە بۆ بگێنی وە چی مامۆستایە؟ وەڵاهی هیوادارم ژینگە هەر کەس وەک ماڵی خۆی بیپارێزی. سەرەتا تۆزە گلەییم لە عام هەیە، هەر لە خۆشماوە. ڕاستە. ئێستا دەچێت ئەو سەیرانگە و ئەو هەموو شوێنە گەشتیارانە دەبینی، پێشتر خەڵک دەگەڕا جێیەک ببینیتەوە لێی دابنیشی. ڕاستە. خەڵک زۆر بوو. ئێستا دەبی بگەڕێ جێیەکی خاوین ببینیەوە هەتا لێی دابنیشی. ڕاستە. بەڕاستی ئەو هەموو پاشماوە بەجێ دەهێڵرێ جێی ئەسەفە. سیمای سروشتەکەی تێکدەدا بەڕاستی. هیوادارم ئەمەش لەگەڵ وەک ئەو خەڵکە بەرەو پێش بچین و ئەو شتە نەمین. مامۆستا، ئەنگۆ کە ڕەمەزان دادێ، خەڵکی کۆڕێ، کو پێشوازی لە ڕەمەزانی دەکات؟ کو ئامادەکاری لە بۆ دەکەن؟ بە حوکمی ئەوەی کۆڕێش وەک شوێنەکانی دی هەمووی موسڵمانە و هەر کو خۆت حازر دەکەی لە بۆ جێژنەک، ڕەمەزانیش بە هەمان شێوە سەرەتا کو خۆت لە بۆ حازر دەکەی بە جا بازارکردنە یا خۆت خۆ ئامادەکردنە لە هەموو ڕۆکانەوە. ڕاستە. ئەلحەمدوللا خۆمان حازر کردیە. ئەلحەمدوللا. زۆرترین ئەو خواردنانەی کە لە ڕەمەزانی ئامادەی دەکەن و دەیخۆن چن ئەو خواردنانە؟ وڵاهی خواردنەکان بە جوێرەی کەسەکان دەگۆڕێن، بەس بە حوکمی ئەوەی وەرزەکە بەهارە. بەڵێ. زیاتر خەڵک حەزی لە کەنگور و تۆڵکە و یعنی شتە جیاییەکانە. هەر لە ڕووی تەندروستیشەوە زۆر باشترە. ڕاستە. زیاتر ئەوم بەکار دەهێنن. دەست خۆش. کاک سامی، ئەتوو وەچی گەنجەک قەت محاولەی ئەوەت کردیە خواردنی دروست بکەی لەگەڵ ماڵێ یان لەگەڵ داکرد پێکەوە سەر سفرێ بڕازێننەوە لە بۆ ڕەمەزانێ؟ وەڵاهی نەک ڕەمەزان، لە هەموو کات و ساتێکم بەخۆم دروست کردیە. عافیە. چونکە ئەمن حەزم لێە. ڕاستە. کە برسیم بە خۆت دروست دەکەم. زۆر بە شتەکانیش دەزانم. زۆر باشە. وەچی چ دەزانی؟ ئێستا دەزانی کەنگری لێنێ؟ بەلە بەلە، چونکە ئەو شتانە ئاسانیشی خۆمانە. ڕاستە. یعنی هەن لە ناوزەوەکە و سروشتەکەی لە ناوزەوەکەی لە گوندەکانین و ڕاستە شتەکەمان لە ئاسا ئاسان بووە. چ هەیە لە کنەتۆ؟ شێفمان بێدەنگە. برسیتی شێف لەوەتی ئەو کەنگری حازر دەکاتن هەر دەڵێ کەنجین ئەمە ڕۆژی بشکێنم ئەو کەنگری بخۆم. فەرموو شێف بخۆ. فەرموو دەستان ڕاچشم با بخۆین.